هەمیشە کاسێک کاتێک کە کەسێک لەوەی کە ئەیەوێت دەست بکات بە کارێکی بازرگانی، لەوەی کە بزنسێکی تایبەت بە خۆی هەبێت، تاکە شت بیری لێکاتەوە لەوەی کە هەر خۆی هەدەفەکەشی ئەوەیە لەوەی کە بیپێکێت ئەوەیە بتوانێت کڕیارێکی باشی هەبێت، بازرگانێکی باش بکات بەو بزنسەی کە هەیەتی و بەڵام لەگەڵ ئەوەیە پێویستە ئەمە پێویست بە مامەڵەیەکی تەندروست هەیە. مامەڵە تەندروستەکە چییە؟ فرۆشیار لەگەڵ کڕیارە، چۆن تۆ بتوانی کڕیارێکی باش بۆ لای خۆت ڕابکێشیت. لەگەڵ ئەوەشا لەوانەیە ئێستا زۆر زۆر ئاسان بێ، وەک چۆن لە بڕگەی یوتیوبەکە ئاماژەمان بۆ کرد لەوەی کە ئێستا تەکنەلۆژیا کارەکانی زۆر زۆر ئاسان کردووە، ئێستا سۆشیال میدیاش هەیە بۆی کە تۆ ڕێکلام بۆ ئەو بزنسەی خۆت بکەی، بۆ ئەو کارەی خۆت بکەیت و بیناسێنیت و تاکو بتوانیت کڕیارێکی باشت هەبێت، بەڵام لە سەروو هەموو ئەوانەوە مامەڵە تەندروستەکەی خۆت لە سەروو هەموویەوەیەتی. ئێمە ئەمانەوێت زانیاری زیاتر لەسەر تەوەرەکەمان وەربگرین با میوانداری زۆر بەڕێز مامۆستا سۆران حەمە سەعید وەکو مامۆستای زانکۆ و پسپۆڕی کارگێڕی کار. مامۆستا سڵاوو لێبێت و بەخێر بێیت. بەیانی باش مامۆستا زۆر بەخێر سپاس بۆ ئامادەبوون. کاتێک کەسێک کە دەست ئەکات بە کارێکی بزنسی ئامانجی ئەوەیە لەوەی کە بازرگانیەکی باش بکات و داهاتێکیشی هەبێت لە بەرامبەر ئەو بزنسەی کە هەیەتی، بەڵام ئەو مامەڵە تەندروستانە چین لەوەی کە من بتوانم ئەو بزنسەی کە هەمە بزنسێکی باش بێت و بتوانم کڕیارێکی باشم هەبێت؟ دەست خۆش بێت، زۆر سوپاس بۆ هەڵبژاردنی تەوەرەکە. ئێمە لە دروستکردنی هەر پڕۆژەیەکا جا مامناوەند بێ گەورە بێ یان پڕۆژەیەکی بچووک بێ، ئەبینی ئێستا گەنجان زیاتر ئەتوانن دەست برن بۆ پڕۆژەی بچووک. بنەماکانی دروستکردنی پڕۆژەیەکی بچووک زۆر جار ئەو کەسە ئەگەر دەرچووی یەکێک لە بەشەکانی بزنس نەبێ لەوە چێ تۆزێک گرفتی بۆ دروست ببێت چۆن بتوانێ management ی بکا، چۆن بتوانێ پلانێکی باشی بۆ دابنێ و چۆن بتوانێ لە مەترسیەکان تێپەڕ بێت. ئێمە ئەڵێین هەموو پڕۆژەیەک پێ لە 48 پڕۆسە پێک هاتووە کە کورت کراوەتەوە لە پێنج قۆناغا، قۆناغی دەستپێکردن، قۆناغی پلاندانان، لە پلانە پلانی مارکێتین، دوای ئەوە جێبەجێکردن، پاشان بەدواداچوون، کۆتا پرۆسەش داخستن، واتە ئیتر ئیشەکە وەکو پرۆسەی کارگێڕی بەردەوامە و ئەتوانێت دەست بکا بە بزنسەکەی، واتە دەست بکا بە فرۆش. ئەم قۆناغانە یارمەتی هەموو کەسێک ئەیا کە بتوانێ ئەگەر پرۆژەکەی هەر مەودایەکی هەبێ بتوانێ مەترسیەکان تێپەڕێنێ بۆ ئەی بزانێ وەزعی خۆی لەگەڵ جۆری پڕۆژەکەیا لە چ قۆناغێکایە کە دەست بکا بە بزنسەکەی. بەڵێ. زۆر باشە. زۆر کات بڕیاردان لەوەی کە تۆ کارێک هەڵبژێری پێویستی بە پێشوەختەیەک کە پرس و ڕات هەبێت. یانی لە کتوپڕا دەست نەیتە کارێک کە زیانی تیا بکەی. ئەمە تا چەند پێویستە بەڵێ دەست خۆش بێ. گرنگترین ئەو خاڵانەی کە لە ناو دروستکردنی لە business plan ێکە هەر کەسێک کە بیەوێ project ێک دروست بکا چۆن ئەتوانێ دەست بۆ پڕۆگرامێکی ڕاوێژکاری با پێش ئەوەی بڕیار با، چونکە کاتێک کە تۆ ئەڵێی بڕیار ئەیەم واتە دەست ئەیەم بەو ئیشە یان دەست ئەکەم بەو کارە، ئیتر بوارەکە پیشەسازی بێ یان خزمەتگوزاری بێ، تەعلیمی بێ یان هەر بوارێکی تر بێ، تۆ گرنگ ئەوەیە کە بتوانی چۆن لە سنووری ئەوەی کە پێڵین مەودای پڕۆژە، لە مەودای پڕۆژەکەتا دەست ببەی بۆ پڕۆگرامێکی ڕاوێژکاری، جا ئەکرێ ئەو کەسە ئەوە کەسێک بێ، ئەکرێ ئەوە سەرچاوەیەکی ئەلیکترۆنی بێ، ئەکرێ ئەوە نووسراوێکی ئامادەکراو یان ئەکرێ دراسەیەکی جەدوا بێ لەسەر پڕۆژەیەک، هەموو ئەمانە لە چوارچێوەی پڕۆژەیا بە پڕۆگرامێکی ڕاوێژکاری ئەژمارەکرێ، ئەم قۆناغە یارمەتیم ئەیا کە من بڕیارێکی دروست بدەم، چونکە کە من ئەڵێم بڕیار ئەیەم لەسەر ئەو پڕۆژەیە یان ئەمەوێ ئەو ئەرکە جێبەجێکەم، بیرمان نەچێ بە تێپەڕبوونی کات تێچوونمان هەیە. بەڵێ. ناکرێ من بە تێپەڕبوونی کات لەسەر هێڵێکی چۆن ئەڵێی نائیداری بم یان لەسەر هێڵێک بم کە نەمگەیەنێتە ئامانج، ڕێژەی تێچوونەکانم زیادەکا، بۆیە ئەبینی پڕۆژەکە لە ناوەڕاستی یا یەکێ لە یەکێ لە قۆناغەکانا ئەوەستێت و واتە بەرەو فەشەل ئەڕوا نەک بەردەوام بێت. ئەتوانین بڵێین بوونی پڕۆژەکە خۆشی جۆری پڕۆژەکە لەگەڵ کۆمەڵگاکەیا ئەگۆڕێت، ئەو کۆمەڵگایە چ پێویستیەکی هەیە، پێویستی بە چ پڕۆژەیەک هەیە، بۆ نمونە ناکرێت من لە ئەوروپا پڕۆژەیەک هەبێت زۆر زۆر سەرکەوتوو بووبێت کەسێک کردبێتی من بمەوێت بێم لێرە دووبارەی کەمەوە، بەڵام کۆمەڵگاکەی من پێویستی بەوە نەبێت، پێویستی بەو کارە نەبێت. ئەکرێت هەندێک خاڵی ورد هەبێت لەوەی کە ئێمە ئەگەر ڕەچاوی نەکەین لە پرۆسەی کارەکەیا ئێمە لە دواییا سەرکەوتوو نەبین و شکست بێنین. دەست خۆش بێ بابەتێکی زۆر زۆر گرنگت باس کرد هەموو ئەو بەڕێزانەی کە دەست ئەکەن بە جۆرێک لە پڕۆژە یان ئەیانەوێ پڕۆژەی خۆیانیان هەبێ بەڵام پێشینەیان کەمە یان ئەزموونی کارکردنیان کەمە ئەگەڕێ بە سۆشیال میدیایە بزانێ لە بیئەیەکی تر چی دروست کراوە یان خۆی interest ی بۆ چی هەیە ئەچێ دەست بۆ ئەوە ئەبا بەبێ خوێندنەوەی بیئە واقعیەکەی خۆی من ئەگەر لە شوێنی یان لە بیئەی خۆم بزانم پێویستیەکان چیە؟ پێویستیەکان لە ڕووی marketing ەوە بەم product ە چییە؟ ئەو کاتە من قۆناغێک لە پێشترم لەوانەی کە پڕۆژەیەکی سەرەتاییان هەیە و هێشتا تێی نەگەشتوون. بۆیە کۆپی کردنی پڕۆژەی بیئەیەکی تر بۆ شوێنێکی تر یان بۆ بیئەیەکی تر یەکێکە لەو هەنگاوانەی کە risk ی زۆر ئێمە ناڵێین نابێ. هەموو project ێک ئیمکانیەتی جێبەجێکردنی هەیە بە مەرجێ بتانی بیئەکە بخوێنیتەوە لە ڕووی فاکتەرەکان. ئێمە ئەو فاکتەرانەی کە هەمانە political واتە بیئەکە لە ڕووی سیاسیەوە، ئیکۆنۆمی لە ڕووی اقتصادیەوە، تەکنۆلۆژی لە ڕووی تەکنۆلۆژیاوە، لە ڕووی یاساییەوە، لە ڕووی کۆمەڵایەتیەوە. واتە تۆ کە هەموو فاکتەرەکانت لە یەک یایەوە بۆی کە بزانی ئایا ئەم project ە لەم بیئەیە ئەتوانێ گەشە بکا، ئەو کاتە تۆ بیرۆکەکەت بە تەواوەتی ئامادە کردووە. نەک لە شوێنێک project ێک هەیە تۆ بێی ڕاستەوخۆ copy paste ی کەی، سەیرەکی کەسەکە یەکسەر دێت داواکا ئەڵێ بەڕاستی پێویستم بە پلانێکی باشە بۆ marketing ەکەی، marketing ەکەی لاوازە. نا، ئێمە ئەڵێین marketing ی تۆ لاواز نییە، لە بنەڕەتا بیرۆکەکەی تۆ لەگەڵ ئەم بیئەیە ناگونجێ. بۆ نمونە هێنانی جۆرێک لە product کە لێرە خواستی لەسەر نییە، گۆڕانکاری لە نرخا کەچی لێرە تۆ حسابی ئەوە نەکردووە قیمەی شیرائی واتە هێزی کڕین لای کڕیار. هێزی کڕین لای کڕیار ناگاتە ئەو نرخەی کە تۆ داوناوە. بۆیە ئەمە ئەبێتە هۆی شێواندنی پلانی marketing ی تۆ، گرفتەکەش لێوە دروست ئەبێ کاتێک کە تۆ لە ناوەڕاستی پرۆسەکەتایت و و سەرمایەیەکی باشی سەرف کردووە و یان ئەوەی کە هەیەتی لەو پڕۆژە بچووکەیە سەرفی کردووە سەیرەکەی لە ڕووی تاقە، لە ڕووی تێچوون، لە ڕووی کات ئەمانە ناگەڕێتەوە. بۆیە. ئێمە پێشنیارمان ئەوەیە هەر پڕۆژەیەک کە دەست پێ ئەکا پێشتر خوێندنەوەیەکی تەواوی لە ڕووی دراسەی جەدوا بۆ ئەو بیئەیە بکرێ و بۆ جۆری کارمەند ئەو عەفوەن ئەو کڕیارەکانیش بکرێ ئایا کڕیار ئیحتیاجاتی بەم product ە پڕ ئەبێتەوە بەم پڕۆژەیە پڕ ئەبێتەوە ئەگەر دراسە لەسەر ئەمە بکرێ ئێمە مەبەستەکەمان چییە خاوەن پڕۆژە دوور بکەوێتەوە یان مەترسی تێپەڕێنێ. باشە مامۆستا باسی دوو خاڵی زۆر گرنگ کەین زۆر جار ئەڵێین بەڕێزتان مامۆستای زانکۆن و چەندین خوێنکارتان هەیە بە ئەکادیمی پەروەردەی ئەکەن و فێری ئەوەیەکەن کە چۆن توانێت لە پڕۆژەیەکا یان لە کارگێڕییا خۆی ببینێتەوە. دروستە. لایەنێکی کەمان هەیە لێهاتووییە کەسەکە لەوانەیە ئەکادیمی نەبێت بەڵام توانایەک و لێهاتوویەکی باشی هەیە ئەتوانێ بزنس بکات لە بزنسێکی بچووکەوە بچێ بۆ بزنسێکی گەورەش بینیوشمانە و لەبەرچاویشمان هەیە. ئەم دوو شێوازە ئەگەر تێکەڵ یەکتر بکرێ لە ڕووی ئابوورییەوە بە گشتی ناوچەکەمان بەرەو پێشەوە ناچێ، لە ڕووی تاکەکەسیشەوە داهاتێکی باشی نابێ و ناتوانێ سەرکەوتن بێنێ لە کارەکەیا. دەستت خۆش بێ. لە زۆرێک لە سەرچاوە ئەکادیمییەکانا باسی ئەو بابەتەی جەنابت کە کردت ئەڵێ Efficiency and Effectiveness واتە لێهاتوویی و کاریگەری، دوو پایەی بنەڕەتی کارگێڕین بۆ بەردەوامبوونی هەر کایەیەک یا بۆ بەردەوامبوونی هەر پڕۆژەیەک. ئێمە ئەگەر کەسێک لە ڕووی سەرماوەیەوە ئامادە بێت، واتە سەرمایەی تەواوی بۆ ئەو پڕۆژەیە هەیە، ئیتر پڕۆژەکە هەر ئاستێک بێ وەک وتم لە سێ type ەکەی. بەڵام ئەگەر لێهاتوویی و کاریگەری نەبێ، یا ئەبێ بچێ ئیسناد بکاتە سەر یان بڵێین پاڵپشتی یان کۆمەکێکی لە ڕووی بیرۆکەیی وەربگرێ یان ئەو کاتە بیر لەوە ئەکاتەوە ئەڵێ من ئەم سەرمایەم هەیە کێ بیرۆکەی هەیە وەرن با پێکەوە هاوبەشی پێ بکەین ئێستا لە دنیاە ئەوەی کە کاری لەسەر ئەکرێت teamworking ە واتە بە شێوەی تیم کارکردنە من سەرمایەم ئامادەیە بەڕێز خاوەنی بیرۆکەکەی. بەڕاستی ئەو ئەو قسەی جنابت تەواوە ئەگەر ئێمە بڵێین ئەم دوو کایە تێکەڵ بکرێ ئەتوانین بڵێین ئەوەیان کە تەکاملیەکی تەواوی هەیە لە ڕووی توانستی زهنی هەم دەستی کاریش زیاکەیت هەم دەستی کاریش زیاد دەکەی لەگەڵ ئەوە شاتۆ ئێمە هەموو جار لە کوردەواری ئەڵین هەموو تیکەیەک بە یەک کەس ناخورێ ڕاستە ئەو پاروە بۆ تۆ کەسەکانی ناو کۆمەڵگا هاوبەشی پێەکەی چونکە ئەو خەیاڵی تەواو ئامادەیە بۆ بیرۆکەی پڕۆژە، لێهاتووییەکی هەیە، توانستێکی هەیە. ئەگەر ئێمە لە ڕووی ئەلیکترۆنییەوە تەماشا کەین، زۆرێک لەو کەسانەی کە یەنە ناو پڕۆژە ئەلیکترۆنییەکانەوە تەنها خاوەنی بیرۆکەیەکن یان خەیاڵێکی ئەلیکترۆنیان لەو بوارەوە هەیە، لە ڕووی تەکنۆلۆژیاوە قۆناغێکیان بڕیوە. ئێستا ئەگەر تێبینی بکەی زۆرێک لە کۆرس و پڕۆگرامەکان لە هاوینا بۆ گەنجان ئەڵێ وەرە ئەم پڕۆگرامانە لە ڕووی کۆمپیوتەرەوە فێربە بۆ ئەوی بێکار نەبی، کەواتە سەیرەکەی سەرچاوەی کارە. ئەکرێ کەسێک لە ڕووی سەرمایە و لە ڕووی توانستی مادیەوە تەکامل بووبێ، بەڵام لە ڕووی بیرۆکەوە پێویستی بە پاڵپشتی لایەنێکی تر، کەسێکی تر و بوارێکی تر هەیە بۆ ئەوەی کەوا بتوانێ ئەم کاری تیا بکا. خۆ ئەگەر کەسەکە خۆی لێهاتووییەکەی هەبێ. تواناکەی هەبێ لە ڕووی مادیەکەوە هەتا لە سا 50 بێ، ئێمە ئەڵێین ئەو پڕۆژەیە بە نیسبەتی لە سا 75 بەرەو سەرەوە چۆن ئەڵێن نیشانەکانی سەرکەوتنی تیایە. زۆر باشە ئەگەر هەموو بیرۆکەکان زۆر زۆر بە دروستی هاتبێت و ئەو بابەتە و ئەو کارەی کە ئەیەوێت گونجاو بێت بۆ ئەو ژینگەیە بەڵام لە دواییا تا چەند گرنگە فرۆشیارەکە یاخود ئەو کەسێک کە کارەکە ئەکات مامەڵەیەکی تەندروستی هەبێت لەوانەیە ئێمە زۆر کەسمان هەبێت بڵێ من بزنسەکەم داناوە کارەکەی خۆم داناوە پڕۆژەکەم هەیە و زۆر زۆر گونجاویشە بەڵام کڕیارەکانی من یەکجارین کڕیارێکی کۆنکرێتی نین لەوەی کە ئیتر ئەم کڕیارانەی من هەمیشە بێنەوە ئەمە هەندێک جار هۆکار نییە بۆ مامەڵەی ناتەندروستی فرۆشیارەکە لەگەڵ کڕیارەکەیە؟ دەست خۆش ئێمە بیئەی مارکتین دابەشەکەین بۆ internal ناوەکی لەگەڵ external ئەوەی جەنابت باست کرد فاکتەرە دەرەکیەکانە external ە من هەموو شتێکم ئامادەیە طبعا ئێمە کە ئەڵێین 48 پرۆسەکە لە پێنج قۆناغا جێ ئەەکەینەوە و دووەم قۆناغیان پلاندانانە دوای دەستپێکردن لە ناو پلاندانان ئێمە باز لە segmentation ی marketing ئەکەین واتە باش لە باز لە بەش بەشکردنی بواری تەسویقی ئەەکەین بواری مارکتینەکە ئەەکەین لێرەیە پلانمان هەیە کە ئەم product ە، ئەم پڕۆژەیە بۆ چ جۆرە لە کڕیارەکە؟ customer ەکانمان کێن؟ target customer ی ئێمە کێیە؟ ئەو بیئەیەیە کە ئیحتیاجاتی هەیە بەم جۆرە لە product. جا بۆ ناساندنی کڕیارەکەم، بۆ ئەوەی باش ئەو بناسم، پێویستە بیئەی خاریجی بە تەواوەتی دراسەکەم. ها وتم internal م هەیە، بیئەی ناوەکی کێیە؟ بەرهەمەکەیە و سەرچاوەکەی و کارمەندەکانە. بیئەی دەرەکی کێیە؟ بیئەی دەرەکی، یەکەم بەریەککەوتنم کڕیارەکانە. لە بیئەی دەرەکیا بیرم نەچێ مونافسیش هەیە. ڕکابەریش هەیە. ئەوەی کە من دروستێکم خۆ من یەکەم کەس و ئاخر کەس نیم. بە تایبەتی لە بیئەی هەرێمی کوردستانا. یەک پڕۆژەم پێ بڵێ چەندین نەوعی لەسەر ئەو شێوەیە نەبێ. یەک بیئەم پێ بڵێ چەند پڕۆژەی لە هەمان شێوە تیا نەبێ. بڕۆ تێبینی بکە زۆرێک لە شەقامە سەرەکییەکانی شاری سلێمانی کە پڕۆژەی هاوشێوەی تیایە، هەریەکە تەکنیکێک بەکار ئەهێنێ بۆ سەرنج ڕاکێشانی کڕیارەکەی، هەریەکە جۆرێک لە جوڵە و نرخ و بانگەشە و ڕاگەیاندن و کارتێکردنی هەیە بۆ ئەوەی ئەم کڕیارە ببێ بە کڕیاری خۆی، کەواتە ئەو ئیش لەسەر بیئەی خاریجییەکە بۆ ئەوەی بتوانێ لە کایەکە بۆ بە دەرەجەی یەکەم بەردەوام بێ. ئاخر بەردەوام بوون بە چییە؟ بە ڕکابەری ئەو کەسەی کە هاوشێوەی پڕۆژەکەی منی هەیە. کەواتە من بتوانم ئەوەی کە پێڵێ لە بیئەی یان لە ژینگەی کێبرکێیا هەنگاوەکانم خێراتر بێ. چونکە بە هێواش بوونەوەی من ئەوانی تر پێش من ئەکەون و ئەتوانم لە قۆناغێکی ترا من ئەوان تێپەڕێنم بۆ من تەواو لە مەترسیەکان دوور کەوتمەوە. قازانجم گەشتە ئاستی خۆی. دراسەی جەدوای تەواوەتیم بۆ کردووە، کارمەندەکانیشم professional ن. ئەو کاتە تەنها بیر لە فراوان کردنی ها قۆناغی دووەم فراوان کردنی project ەکە. باشە دێتە سەر ئەوەی کەسێک بزنسێکی گەورەی هەیە مامۆستا یانی زۆر کات دەبینی لە وڵاتە گەورە پێشکەوتوەکانە ئەم کەسە بزنسمانە بزنسمانانە کەسانی کە لە چواردەوریانە یانی هەموو کاری زەختەکە ناخاتە سەر شانی دروست بۆ لەبەرەوەی کە ئەمە ئەزانین هەمووی حساباتی تیایە هەمووی پێویستی بە بیرۆکەی جیاوازتر هەیە کەسێکی هەیە بەس لایەنی ئیداری بۆ بەڕێوە با، کەسێکی هەیە بەس لایەنی هونەری بۆ بەڕێوە با، کەسێکی هەیە بەس لایەنی مارکێتین و ڕیکلامی بۆ بەڕێوە با. ئەم شێوانی گرتنە کە خۆت باسی teamwork ە کرد، تا چەند تۆ لە بزنسەکەتا سەرەخات لەوەی کە جیاواز تۆ بەس تەنها بیرۆکەی خۆتە بێت و کارەکەتی تیا بەڕێ بکەی؟ دروستە. ئێمە ئەزانین توانستی مرۆڤ، لێهاتوویی مرۆڤ، بیرۆکەکانی مرۆڤ، لە قۆناغێک لە قۆناغەکانا ئەگەر بەرەو کەم بوونەوە نەڕوا ئەوەستێت. بەڵێ. چونکە ئەو کەسە لە ئەگەر تێبینی بکەی لە فەترەیەکی زەمەنیە هەرچی توانا و وزەی خۆی هەیە هەموو کەناڵەکانی پەیوەندی کردن و ڕاوێژکردنی بەکار هێناوە بۆی کە ئەم پڕۆژەی هەتا قۆناغێک بەرێ. سەیر ئەکا لە دۆخێکی ترا یان لە بە تێپەڕبوونی کات ڕکابەرەکانی هەنگاوەکانیان لەم خێراترە. لێرەیا ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئەم کەسە هاوبەشی لەگەڵ ئەوانی تر نەکردووە وەکو پێویست. بیرۆکە و توانای تاکە کەس لە لە قۆناغێک لە قۆناغەکانا ئەگەری وەستاندن یا کەمبوونەوەی هەیە. لێرەیا هەست بەوە ئەکا کە ئەم پڕۆژەیە بە تەنها بە یەک کەس، بە یەک ئاڕاستە، بە یەک بیئە، بە یەک culture سەرکەوتوو نابێ. تۆ سەیری ئەو پڕۆژانە کە کە ئەپەڕنەوە بۆ بیئەکانی تر ئێمە بیئەیەکی خۆمان بیئەیەکی کوردیمان هەیە. ئاگاو لێ بێ لە ئێستایا کڕیارەکانی من وڵاتانی چواردەوریش هەیە کە بە گەشت دێنە ئێرە. جۆری پڕۆژەکەم هەرچی بێ. کەواتە پێویستە من بەرکەوتەم لەگەڵ بیئەی ئەوان هەبێ. ئەزانی تێگەشتن لە بیئەی ئەوان بە هێنانی کەسێک یان هاوبەشی کردن لەگەڵ کەسێک لەگەڵ کە لە بیئەی ئەوان گەشەی کردووە، خاوەن بیرۆکەیە، ئەتوانم بڵێم خاوەن پڕۆژەیە. لێرەوە بیرۆکەی ئیندیماج، هاوبەشی دامەزراوەکان دروست بوو. سەرەتا ئەم بیرۆکەیە لەوەچێ زۆر گرفتی بۆ دروست بووبێ، من ناچمەوە سەر مێژووەکەی، بەڵام زەمەن، کات سەلماندی ئەو پڕۆژانەی کە هاوبەشییان هەیە ئیندیماجی کۆمپانیاکانن، یەکێکیان پارتنەرە، یەکێکیان میوانە. پارتنەرەکە ئەوەی کە بڵێین خانەخوێیە، هەموو کارە لۆجستی و ئیدارییەکانی بۆ جێبەجێیەکە، چونکە شارەزای بیئەکەیە. ئەکرێ کۆمپانیای جێبەجێکار خاوەنی سەرمایە و سەرچاوە بێ. تۆ تێبینی ئەکەی پەڕینەوە بۆ هەر بیئەیەکی تر پێویستی بە team working ێکی زۆر باش هەیە، خوێندنەوەی هەر پێنج پرۆسەکە، هەر پێنج فاکتەرەکە و کارکردن لەگەڵ ئەوانی تر لە ئاستێکی ترا کە بتوانی تۆ دراسەیەکی جەدوای باشی بۆ بکەیت، چونکە تۆ خوێندنەوەت بۆ بیئەکەی ئەو کەمە. بەڵێ team working یەکێکە لە پێکنەرە هەرە کاریگەرەکان کە بتوانێ ئەم پڕۆژەیە لە سنوورێکی دیاریکراوە قەتیس نەمێنێ. ئێمە ئەڵێین ئەو پڕۆژانەی کە لە سنوورێکی جوگرافی دیاریکراوە کارەکەن، لەوەچێ تۆ چەند ئەم بیرۆکەی تازەش بێنێ ڕبحی زیاد ناکا، قازانجی هەر وەکو خۆیەتی. ئەچێ پرسیار ئەکا، ڕاوێژ ئەکا، دراسە ئەکا، ئەڵێ ئەو بیئەیەی تۆ هەر تەحەمولی ئەوە ئەکات. یان ئەو بیئەیەی تۆ بەپێی ئەم قوەتەی تۆ هەر ئەوەی نەتیجەیە، بەڵام بۆ فراوان بوونی پێویستی بە پەڕینەوە یان پێویستی بە هاوبەشیکردنە لەگەڵ ئەو دامەزراوانەی کە نزیک لەوەی تۆن یا ئەو پڕۆژانەی کە نزیک لە پڕۆژەکەی جەنابتن. زۆر باشە با بێینە سەر بابەتی ڕێکلام و مارکێتینگ. بەڵێ. وەک ئەزانین لە ئێستایا لەوانەیە ڕێکلام کردن ئاسانتر بێ ئەگەر لە جارانا قورستر بووبێت بە تایبەتی کە ئێستا دەرگایەکی دیکە هەیە کە social media و تۆڕە کۆمەڵایەتیەکانە، بەڵام تا چەند پێویستە ئەو ڕێکلامەی کە لە social media یە ئەکرێت زیادڕەوی تیایا نەکرێت، هەندێک جار ئێمە هەندێک ڕێکلام ئەبینین بۆ هەندێک بابەت ئەکرێت لەوەی کە ئێستا بە خۆشحاڵیەوە کڕیارەکانی ئێمە کڕیارێکی زۆر زۆر هۆشیارن لەوەی کە ئەبینن زیادڕەوی لەو ڕێکلامەیە ئەکرێت هەندێک جار بایکۆتی ئەو product ە بایکۆتی ئەو کارە ئەکەن لەوەی کە ئەسڵەن بەکاری ناهێنن. دروستە. ئەگەر بگەڕێینەوە بۆ دە پانزە ساڵ لەمەو پێش کە سەرەتاکانی بەکارهێنانی social media و تۆڕە کۆمەڵایەتیەکان و یان ئەوەی کە ئێمە لە ڕووی ئەکادیمیاوە پێی ئەڵێین digital marketing ئەو قۆناغە لە دەست پێکردنا لەوە چێ interest ی بۆ هەموو دانیشتوان و هەموو کەسەکان هەبوو بێ کە ڕۆژێک بە ڕۆژان بتوانن لە ڕێگەی پێگەیەکی ئەلیکترۆنی یان بتوانن لە شوێنی خۆیانەوە داوای شمەکێک یا خزمەتگوزارییە بکەن. بە پڕبوونی social media لە product ە هاوشێوەکان. بە قەرەباڵغکردنی مێشکی کڕیار لەسەر ئەو هەموو جۆرە لە ڕیکلامکردن کە زۆربەیان هاوشێوەن و لە ناوەڕۆکا زۆر زۆر جیاواز نین. بەڵێ. بە پێدانی کۆمەڵێک دەستەواژەی زۆر دووبارە لە ڕووی social media بۆ ئەوەی کە تۆ بتەوێت ئەو کەسە ببێ بە کڕیاری تۆ، هەمان ئەو قسانەی تر بە شێوازێکی تر لە وێبسایتێکی تر ئەکرێ. بە پێدانی effect ێکی زۆر بەو product ە لە کاتی نمایشکردنیا سەیر ئەکەی ئەو قەرەباڵخیە ئەو فەوزایە لە ڕووی social media وە بۆ کڕیارەکە تووشی جۆرێک لە قەلەقی ئەکا کە کامیان ئەو product ەیە ئەم پێویستی پێیەتی. ئێمە لێرەیا ئەڵێین دامەزراوەکانی حکوومەت بۆ سەرپەرشتیکردنی وێبسایتەکان پێویستە ڕێنمایی و یاسای نوێ دەربچوێنن بۆ ئەوەی کەوا مافی کڕیار و مافی خاوەنکار بپارێزرێ بۆ ئەوەی کەوا وێبسایتەکان ئەو product ە هەمان ئەو شتە بێ کە ئەگاتە دەستی کڕیارەکە زۆر جار ڕەفزکردنەوە و نەویستنی بەرهەمەکە بێجگە لەوەی کەوا ڕیکلامێکی زۆر ناپێویستی لەسەر کراوە، خودی بەرهەمەکە لە وێبسایتەکە شتێکە کاتێک ئەگاتە دەستی شتێکی ترە. بە نمونە داوای کتێبێک ئەکەی سەیرەکەی ئەم کتێبە لە ڕووی دیزاینکردن و لە ڕووی بینینەوە لە وێبسایتەکە شتێکی زۆر باشە کاتێک کە بۆت ئەهێنێ هەر لە بەرچاوی خۆی خەریکە پەڕەکانی لە یەکتری جیابێتەوە خۆم تووشی ئەو حاڵەتە بووم بۆیە بەو نمونە دەستم پێکرد. کەسەکە ئیحراجە بێ ئەڵێ من چی بکەم خۆ من بەس تەنها گەیەنەرێکم. بەڵام کاتێک کەوا تۆڕە کۆمەڵایەتیەکان بەرپرسیارێتی ئەخلاقی کارکردن، بەرپرسیارێتی ڕاگەیاندن و مارکتین، بەرپرسیارێتی کارگێڕی و گەیاندن وەکو خۆی جێبەجێ ناکەن، کڕیار تێر ئەبێ لەم جۆرە لە گفتوگۆ لە ڕووی social media. بۆیە. ئەگەڕێ بە دوای وێبسایتێک یان ئەگەڕێ بە دوای product ێک کە. ئەوەی کە داوای کردووە ئەوە بێ کە پێی ئەگات. ئێمە زۆر جار ئەڵێین گرفتەکان لە ڕووی گەیاندنەوە نییە، گرفتەکان لە ڕووی پیشاندانەوەیە. تۆ چی عەرز ئەکەی بۆ کڕیارەکەت و لە چ قۆناغێکیشا پێی ئەگا و چۆن ئەم product ەی پێ ئەگا، بەڵام کاتێک کە پێی گەشت ئەو دێ بەراوردکاری ئەکا. چونکە ئێستا تۆ تێبینی کە بازاڕە پێشکەوتووەکان لە فەڕەنسا، لە ئەڵمانیا، لە هۆڵندا کەسەکە ڕاستەوخۆ لە ڕێگەی مۆبایڵەکەیەوە ئەچێتە ناو مارکێتەکەوە. ئەو product ەی کە هەیەتی بەس تەنها touch ی ناکا بە 3D هەموو بەرهەمەکە بە باشی بینێ quality ەکەی بینێ. ئێمە یەکێک لە گرفتەکانمان لە هەرێمی کوردستان کە ئێستا لە قۆناغی گەشەکردنی social media یان digital marketing ین بەڵام گرفتێکمان هەیە هەتاوەکو ئێستا زۆرێک لەو خاوەنکارانە ڕەچەتەی بەرهەمەکە content ی بەرهەمەکە پیشانی من و تۆ نادا. ئەڵێ ئەو بەرهەمەت ئەوێ خۆی قسەی لەسەر ئەکا ئەمە ئەڵێن فڵان کەس وتێتی زۆر زۆر باشە و بەکار هێنراوە و ڤیدۆیەکت لەگەڵ بۆ دائەنێ سەیرەکەی ئەمانە هەموو proof ی ئەو product ە ناکەن لە ڕووی زانستیەوە ئێمە پێویستمان بەوەیە کە تێر ببین لە زانیاریەکان واتە concept ی ئەو زانیاریانە لە لای ئێمە ببێتە هۆی ئەوەی کە من قەرار بم لە کڕینی. ئەویش مادەکەیە، سعرەکەیەتی، quality ەکەیەتی و پشت ڕاستکردنەوەی بەو certificate انەی کە ئەم بەرهەمە هەیەتی یا ئەو کۆمپانیا هەیەتی. ئەگەر تۆ تێبینی بکەیت سەرەتای هێنانی ئەو ئاوانەی کە بە شێوەی جامن یان بە شێوەی دەبەن، ئێمە ئەمانوت ئەمە ئاوی لایفە یان ئاوی حەیاتە یان ئاوی فڵان کۆمپانیایە، ئێمە گرفت نەبوو زۆر بەلامانەوە بڵێین شەریکەکە هەتاوەکو چەند reliable ە تاوەکو چەند سیقەی کۆمەڵایەتی پیا کردو ئێستا پێویست بەوە ناکات تۆ هەر کە بتڵی ئاوەکە بەرز دەکەیت و بزانی خاوەنی چەند شادی ISO یە ئەمە ئیماڕاتیەکەی هەیە سێ شادی ISO هەیە کەواتە ئەم شەریکەیە شەریکەیەکی زۆر زۆر باشە سێرەکی کڕیار کاتێ واعی ئەبێ ئاستی زانیاریەکانی و پێزانینی بە بەکارهێنانی بەرهەمەکە ئەچێتە قۆناغێکی ترەوە ئیتر خاوەنکار یان خاوەن پڕۆژە ناتوانێت لە ڕێگەیەک لە ڕێگاکان هەڵی خەڵەتێنێ. هیوادارین کە هەموومان بتوانین هۆشیاری تەواومان هەبێ بەرامبەر ئەوەی کە چۆن وەکو بەکاربەر ئەو پێداویستیانەی کە بەکاریان ئیتر لە تۆڕە کۆمەڵایەتیەکان بێ یاخو ڕاستەوخۆی کڕین بەو کەسانەشی کە یانەوێ خاوەن کارێک بن بتوانن بە بیرۆکەیەکی زۆر باشەوە بتوانن کارێکی باش هەڵبژێرن دووبارە سپاس بۆ تۆ سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ زۆر سپاس. زۆر بەخێر بێی. زۆر سپاس. زۆر سپاس.